وذکر فإن الذکری تنفع المؤمنین. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا وحبیبنا محمد وعلی آله واصحابه اجمعین. ئەگەر تەماشای کتێبە شەرعیەکان بکەی لە شەریعەتی پیرۆزی ئیسلامدا بەشی هەرە زۆری باسی حوکمە شەرعیەکان، باسی دادگا و قەضا، باسی شاهید، باسی ئەحکامەکانی کڕین و فرۆشتن و کێشەکانی نێوان کڕیار و فرۆشیار، پاشان بابەتەکانی هاوسەرگیری و کێشەی نێوان هاوسەران و جودابوونەوە و خولع و هەموو ئەو بابەتانە بە گشتی، دواتر دەڕوا بۆ حوکمەکانی دزی و زینا و بوختان و و هێرشبەران کاتێک کە دێنە سەر وڵاتت، ئەحکامی جەنگ و جیهاد و حوکمە شەرعییەکان، ئەمە پانتاییەکی گەورەی لە فیقهی ئیسلامیدا، لە شەریعەتی ئیسلامیدا داگیر کردووە. بەڵام کاتێک کە سەیری بواری عیبادەت دەکەی لە شەریعەتدا، ئەوانەی کە باسی نوێژ و ڕۆژوو و زەکات و حەجە، لاپەڕەکانی کەمن و بەشەکانی زۆر کەمترن لە چاو ئەو هەموو بەش و پانتاییە فراوانەی کە باسی حوکمە شەرعییەکان و کێشەی نێوانی خەڵکی دەکا. ئەمەش کە فیقهی ئیسلامی، شەریعەتی ئیسلامی لە قورئان و سوننەتی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم وەرگیراوە، تەماشا دەکەی لە قورئاندا بابەتە فیقهیە عیبادەتییەکان زۆر کەمن، بۆ نموونە بابەتی دەستنوێژ، بابەتی تەیەموم بە هەمووی یەک ئایەتە، ئەو دەستنوێژەی کە چەندا لاپەڕەی لەسەر نووسراوە هەمووی یەک ئایەتی قورئان بە کورت و پوختی و جوانی و ڕێک و پێکی و نوقتەی خستۆتە سەر پیت هەمووی بۆ دیاری کردووین. بەڵام کاتێک کە لە قورئاندا تەماشای حوکمە شەرعیەکان دەکەی باسی کێشەی نێوان مرۆڤەکان، باسی چارەسەری گرفتەکان، باسی هۆکاری سەرهەڵدانی کێشەکان، خۆپاراستن لە کێشەکان، ئەمانە پانتاییەکی گەورە، بەشێکی زۆری قورئانی پڕ بەرەکەت و بەخششیان داگیر کردووە. هەروەها تەماشای جیهان کە. لە دنیادا، لە تەواوی دنیادا و لە وڵاتی خۆشماندا کۆلێجی قانوون، یاسا هەیە. هەموو کۆلێجی قانوون بەس باسی ئەوەیە، باسی سزای تاوانکار و گێڕانەوەی ماف بۆ ستەملێکراو و مافخوراو. بوونی ئەو هەموو دادگایەی کە لە وڵاتا هەیە، بوونی هەموو دادوەرەکان، بوونی ئەو هەموو کەسانەی کە ئیشیان پارێزەرییە و دەرچووی یاسا و مافن، هەروەها بوونی وەزارەتێکی سەربەخۆ لە هەموو وڵاتێکا بە ناوی وەزارەتی داد، وزارە العدل، ئەمە هەمووی نیشانەی چییە؟ هەمووی پێمان دەڵێ مرۆڤ تاوان دەکات، ئەم مرۆڤە لێی دەوەشێتەوە لە ڕۆژێک لە ڕۆژەکانی ژیانیدا تووشی تاوان ببێ، هەروەها ئەم مرۆڤە چەندە پاک بێ، چاک بێ، بێ وەی و سەلامەت بێ ئیللا تاوانی بەرامبەر دەکرێ. کەواتە مرۆڤ هەم دەکرێ ڕۆژێ لە ڕۆژان خوا پەناماندا ببێتە کەسێکی تاوانکار و تاوان لە دەستی بوەشێتەوە، تاوان بکا بەرامبەر بە خەڵکی تر و چەندە ئینسانێکی ساغ و سەلامەت و بێوەی و خواناس بێ دەکرێ مافی پێشێل بکرێ و دەستدرێژی بکرێتە سەر و تاوانی دژ بکرێ. بۆیە تاوان بە شێوە گشتیەکەی دوو جۆرە. ئێمە دوو شتمان هەیە، گوناهمان هەیە و تاوانمان هەیە. گوناه لە نێوانی خۆت و خوای پەروەردگاردا، تاوان لە نێوانی خۆت و خەڵکیدا. کاتێک کە ئەو تاوانە کە هەموو تاوانێک گوناهیشە، ئەوە بە دڵنیاییەوە هەموو تاوانێک گوناهی گەورەیە، بەڵام سنوور بەزاندنی مافی خەڵکانی تریشە وەکو سەرپێچی خوای پەروەردگارە. بۆیە تاوانەکان دوو جۆرن، یەکەمیان تاوان بەرامبەر بە خەڵک بە گشتی، بەرامبەر بە خەڵک و خاک بە گشتی، واتە ئەو کەسەی کە تاوانەکە دەکا بەرامبەر بە من، بە جەنابتان، بە بەڕێزت فڵان کەس نەیکردووە، بەرامبەر بە کۆی گشتی وڵاتەکەمان کردوویەتی، تاوانەکەی پەیوەستە بە یەک بە یەکی ئەندامانی ئەو وڵاتە و ئەو خاک و گەل و نەتەوەیە. ئەمە نابێ خەڵکی لێی بێدەنگ بن. کاتێ تاوان کرا، تاوانەکە گشتی بوو، نابێ خەڵکی بێدەنگ بن. ئەبێ بە خەباتی جەماوەری گشتگیر. وەکو دوێنێش ئاماژەمان پێکرد لە ئەڵقەی پێشوودا، نابێ کەسێک کە تاوانێکی گشتی دەبینێ بە تاکە کەس بە چوار نەفەر بیانەوێ ئەو ناشەرعیە لابەرن، ئەو تاوانە لابەرن، چونکە سەرەنجام لەوە ئەچێ تووشی دوژمنایەتی شەخسی ببن، یان دەستگیر بکرێن یان تۆمەتێکیان بۆ دروست بکرێت. دەبێت بە گژداچوونەوەی تاوانێک کە گشتیە بە جەماوەر بە هەمووان بکرێ. بە کۆمەڵ خەبات بکرێ دژی و بە هەمووان لاببرێ و ڕێگری لەو تاوانە بکرێ. جا تاوانی گشتی زۆرن، بۆ نموونە پیسکردنی ژینگە لەلایەن کەسێکەوە کە پاڵاوگەیەکی بۆ بەرژەوەندی خۆی هەیە، ئەم پاڵاوگەیە ژینگە پیس دەکا، پێویستە تەواوی جەماوەر لەسەر پیسکردنی ژینگە، چونکە ئەوە پەیوەستە بە منداڵێکی بچووک تا پیرەمێردێک، بە ژنێک تا پیاوێک، بە مامۆستایەکی زانکۆ تا خزمەتگوزارێک، تا کەسێک کە حەماڵی و کرێکاری دەکا لە بازاڕدا، هەمووان وەکو یەک لێی زەرەدمەند بن، کەسی لێ دەرناکرێ. بەرپرسی باڵای وڵات کە لەو ژینگەی جوگرافیەدا بژیێ ئەویش ئەو هەوا پیسە هەڵدەمژێ، وەکو کەسێک کە هیچ دەسەڵاتێکی نیە لە وڵاتا یان نەیاری دەسەڵاتە وەکو یەک زەرەریان بەردەکەوێت. چاو لێ تاوانەکە گشتیە. تاوانی گشتی وەکو پیسکردنی ژینگە بە دانانی پاڵاوگەی نایاسایی، یان کەسێک بۆ خۆی دێنێ دووسێ تایە لەسەر یەک دادەنێ و ئەو دوکەڵە ڕەشە قیرە دەکا بە ئاسماندا، بەسەر ئەو ژینگەی چواردەورا بڵاو دەبێتەوە تا کوێ بگا هەمووان زەرەدمەند دەکەن. یان سووتانی دار و درەختی شاخەکان، ئەو ژینگەی شاخە ئەوەی هەموومانە، کەسێ بچێ ئەو دار و درەختانە ببڕێتەوە یان بیانسووتێنێ، یان ڕاوکردنی نایاسایی، هەڕەمەکی، و باڵندەکان و ئاژەڵە کێوییەکان کە ژینگە و سروشتەکەمان دەشێوێنێ ئەوە پەیوەستە بە هەموومانەوە. یان تێکدانی ڕێگاوبانی گشتی. هەندێک خەڵک بەهۆی ئوتومبیلەکەیەوە کە باری زیادی نایاسایی لێ بارکردووە جادەکە دڕۆ دەچێ و پاشان ئەوە کەس لەو زەرەرە بەدەر نییە. من ئەمڕۆ ناکەومە ناویەوە لەوەچێ بەیانی بکەنە بکەومە ناو ئەو چاڵەوە. هەموومان ئەم جادەیە کە گشتیە پەیوەستە بە هەموومانەوە هیچ کەسێک نییە بڵێ زەرەرمەند نابم لە تێکچوونی ئەم جادەیەدا بەهۆی ئەو بارهەڵگرە بارە نایاساییە قورستر لە خۆیەوە. هەروەها کاتێک کە لە وڵاتانێکی پێشکەوتوودا ئێستا غەرامەیەک داندراوە و بابەتانەم خوێندۆتەوە کەسێک ئوتومبیلەکەی تایەکانی قوڕاویە ئوتومبیلێکی کشتوکاڵیە تراکتۆرێکە لەسەر زەویەکەوە هاتۆتەوە کە دەچێتە سەر جادەی قیر کە موڵکی گشتیە تایەکانی قوڕیان پێوەیە یەکسەر لە کامێراکانی چاودێری پۆلیس و هاتوچۆوە غەرامە دەکرێ ئەو غەرامەی لێ دەستێندرێ دواتر لە بانقەکەیەوە لە حیسابەکەیەوە دەڕوا دەچێتە سەر بەشی شارەوانی بۆ ئەوەی دەبێت دەست بەجێ ئەم شوێنە پاک بکرێتەوە یەخۆ حکومەت خزمەتکاری ئەم پیاوە نییە تایەکانی بە پیسی بردووەتە سەر جادە و جادەکەی پیس کردووە ئەوە پارەکەی لێ وەردەگرێ بەشێکی گەورەی دەڕواتەوە بۆ ئەو کەسانەی کە جادەکە خاوێن دەکەنەوە چونکە نابێ ئوتومبیلەکەی من بەهۆی سەرپێچیەکەی تۆوە بەهۆی پێشێلکردنی مافی گشتی جادەوبانەکەمانەوە من زەرەدمەند بم لەکاتێکا من هاوڵاتی تاوانێکم نەکردووە گوناهێکم نەکردووە بۆیە بوونی تانکەر و گەڵابە و لۆری لەسەر شەقامی پاس و تەکسی و ئوتومبیلی بچووک ئەوەش بۆ خۆی یەکێکە لە تاوان. کە هەم جادەکە تێکدەدا هەم مەترسی بۆ سەر ژیانی هاووڵاتیان بە گشتی دروست دەکا. ڕاگرتنی ئوتومبیل، ئوتومبیلی بارهەڵگری گەورە، تانکەر، لە ناو کۆڵان و گەڕەکەکانی شارۆچکە و شارە گەورەکاندا. ئێستا لە زۆربەی شارۆچکەکاندا لە شارە گەورەکاندا سەیرکەی کابرا تانکەرێکی هەیە بێجگە لە بۆنە ناخۆشەکەی لە وەرزی زستاناندا جار هەیە بە چارەک بە نیو سەعات لە نیوەی شەودا هەڵی دەکا ئەو گەڕەکە هەمووی دەلەرزێتەوە منداڵ لە خەو دەبێ خەڵک ئیزعاج دەبێ بەری دەمی سێ چوار ماڵی گرتووە نازانێ ئوتومبیلەکانیان میوانێکیان بێ لە کوێ ڕایگرێ دەی ئەمە پێشێلکردنی مافی گشتیە ئەمە هەر کەسێک کە بۆ شوێنەدا دەڕوات جادەکەی تەسک کردوێتەوە بەردەمی چەند ماڵێکی گرتووە ژینگەکەی پیس کردووە ئەبوایە لە دەرەوەی شار و شارۆچکە گەراجێکی گەورەی هەبێ کە کەس ئوتومبیلی بارهەڵگر و گەورە نەهێنێتەوە بەردەمی ماڵەکان و سەر شەقامە گشتیەکان و کۆڵان و کۆڵانی شار و شارۆچکەکان. هەروەها تاوانی گشتی بریتیە لە گەندەڵی کاربەدەستان لە حوکمڕانی وڵاتدا، وەکو دزینی داهاتی وڵات لەلایەن بەرپرسانەوە، نەدانی مافی هاوڵاتی و زیادکردنی ئەرک لەسەری وەکو باج و ڕسومات. لەم کاتەدا دەبێ تێکڕای میللەت دەنگ هەڵبڕێ. بەڵام چۆن دەنگ هەڵبڕێ؟ هەمووی بیکا بە هات و هاوار؟ نا. ئێستا سیستمی وڵات بۆیە وا دادەڕێژرێ. ئێمە ئەنجومەنی شارەوانیەکانمان هەیە، پاشان ئەنجومەنی پارێزگات هەیە، ئەوانە نوێنەری تۆن، بە هەڵبژاردن چوونە ئەو شوێنە، ئەبێ ئەوان هەموو توانای خۆیان بخەنە گەڕ لە جیاتی تەواوی میللەتەکە، ئەو ئەنجومەنەی کە هەڵبژێرراوی خەڵکە ئەم ناڕەزایەتیانە بەرز بکاتەوە بۆ دەسەڵات و لایان بەرێ و ڕێگری لە ئەنجامدانیان بکا. ئەگەر کارەکە بەوان نەکرا دەگاتە ئەنجومەنی نوێنەران، ئەوانەی کە ئەندامی پەرلەمانن کە هەڵبژێردراوی خەڵکن، بۆ نموونە بە 10,000 کەس کەسێکیان هەڵبژاردووە، نوێنەریانە لە ئەندامی پەرلەمانە، واتە ئەم کەسە کە لە پەرلەمان دانیشتووە لە جیاتی 10,000 کەس قسە دەکا. ئەم 10,000 کەسە ناکرێ ئێمە هەموو ڕۆژە بڕۆین بۆ سەر شەقام و جادە بگری و خۆپیشاندانی جەماوەری بکەی، بۆیە نوێنەرێکت هەڵبژاردووە ئەڵێی کاکە تۆ کار و کەسابەت مەکە با داهات و واریدات و مووچەی مانگانەت چوار قاتی منیش بێ بەڵام ئەبێ دیفاعم لێ بکەی، ئەبێ ئەو مافە گشتیەی کە من لە ماڵەوە ستەمم لێ دەکرێ ناکرێ خۆم تووشی دوژمنایەتی کەم، تۆ لە پەرلەمانا ئەو شەڕەم بۆ بکەی، تۆ لە ڕێی لیژنەکانی پەرلەمانەوە بەدواداچوون بکەی و خەمی بابەتە گشتیەکانی خاک و خەڵک و نەتەوە و میللەتەکەت بخۆی. کە بەداخەوە لە وڵاتی ئێمەدا بەڕاستی ئەمە هەر پارە لووشدانە و خۆ دەوڵەمەندکردن و کات بەسەربردنە. ئەگەر سوودی نەبوو، واتە نە ئەنجومەنی شارەوانیەکان، نە ئەنجومەنی پارێزگا، نە پەرلەمانتاری خەمخۆر نەبوو، ئایا میللەت هەر دانیشێ؟ نەخێر. ئەو کاتە دەبێ خۆپیشاندانی گشتی دەست پێ بکا. ئەو کاتە مانگرتن دەست پێ دەکا. ئەو کاتە بایکۆتی گشتی دەست پێ دەکا. ئەو کاتە حکومەت و دەسەڵات دێنێتە لەرزە. بەڵام ئەوە دوای هەموو قۆناغەکانی تر کە نوێنەرەکانی گەل هیچیان بۆ نەکرا و هاتنە سەر شاشەی تەلەفیزۆن و تۆڕە کۆمەڵایەتیەکان وتیان ئێمە دەست لەکار دەکێشینەوە لەبەرئەوەی هیچ ڕێزێکمان لێ ناگیرێ و قسەمان نابیسترێ خەڵکینە با گوناهباری لای خوا و عەیبداری لای ئێوە نەبین کە ئێمە نوێنەری ئێوەین ئەوە ئێمە دەستمان لە کار کێشایەوە خۆتان داوای مافی خۆتان بکەن ئا لەو کاتەدا دەبێ خەباتی جەماوەری بە خۆپیشاندانی جەماوەری بەڵام مەدەنیانە نەک بۆ تێکدان و سوتاندن و تاڵانکردن و فەزڵدانی لایەنێک و بەکارهێنانی جەماوەر بۆ خۆی بۆ لێدانی لایەنێکی تری نەیاری سیاسی کە ئەوە دەبێت لە شوێنێکەوە دژایەتی خۆی بکات نەک جەماوەر و پێداویستیەکانیان بەکاربێنێ دەبێت ئێمە لەو حاڵەشدا ئاگادار بین یانی ئەو خۆپیشاندانە جەماوەریانە ئامانجدار بن بۆ داواکردنی بابەتێکی دیاریکراو بن نەک خەڵک هەر بڕواتە سەر جادە و نەزانێت داوای چی دەکا و ڕێگاکان شەرعی بن یاسایی بن و بنیادنەر بن ئامانجدار بن تێکدار نەبن و پاشان ئەوەی کە داوای دەکەی خوانەخواستە نەبێتە هۆکاری ئەوەی کە ئەوەی هەشتە لە دەستی دەی واتە چاکەکە خراپەکە چاک نەبێ ئەوەی چاکیشە خراپ ببێ و خراپەکە خراپتر ببێ. بۆیە قورئان ئەمەی تێدایە. یەکی دەڵێ مامۆستا ئەم بابەتانە سیاسین بۆچی باسیان کەی؟ کاکە ئێمە لە قورئانەوە شتەکان وەردەگرین. مانگی ڕەمەزان مانگی قورئانە. لە قورئاندا لە سورەتی الشوری لە ئایەتی 39 دا دەفەرموێ، والذین اذا اصابهم البغی هم ینتصرون، ئەو کەسانەی کەوا کاتێک ستەمیان بەرامبەر کرا، اصابهم، ئینجا سەیری وردی قورئان کەن لەسەر وشەکانی بوەستن، والذین، ئەو کۆمەڵە خەڵکەی، اذا، بە دڵنیاییەوە، بە دڵنیاییەوە ڕۆژێک تۆ مافی گشتیت پێشێل دەکرێ، اصابهم، کردارەکەش ڕوویداوە، بە کردار بینیوتە مافی گشتی پێشێل کراوە، نەک وەڵا گومانم وایە، وەڵاهی وا پێدەچێ، بۆ نمونە تۆ بڵێی وەڵایی لەو دایرەدا دزی دەکرێ گەندەڵی هەیە هیچت نیە هیچ بەڵگەیەکت نیە ئەبێ اصابهم ئیسابەی کردبێ کارەکە ڕووی دابێ بەڵگەی حاشاهەڵنەگر لە ڕوودا هەبێ وە هەموو خەڵکی هەستی پێکردبێ یان نوێنەرەکانی گەل کە چاوکراوەتر و خوێندەوارتر و بەئاگاتر و یاسا ناسترن بە تەواوی هەستیان پێکردبێ و بەڵگەکانیان لەبەردەستا بێ ئەو کاتە البغی بەغی ئەوەیە ئەو مافەی کە تۆ وەکو هاوڵاتی هەتە ناتدرێتێ و ئەو ئەرکەی لەسەر شانتە بەرامبەر بە حکومەت و دەوڵەت زیاد لە حەدی خۆی بارت قورس کراوە، باج و ڕسومات و شتەکانت زیاتر لێ دەسێندرێ، ئا لەو حاڵەتەدا بێدەنگ نابێ میللەتی هۆشیار. هم، خوا دەفەرمێ هەر هەموویان بەیەکەوە نەک تاکە کەسێک نە چوار کەس، ینتصرون، بەرگری لە مافی خۆیان دەکەن. ئەمە لە کوێدا باس کراوە؟ لە باسی سیفاتی بەهەشتیەکاندا، یەکێ لە سیفاتی ئەو کەسانەی کە دەچنە بەهەشتەوە کەسانی بە هەڵوێستن، ئەو کاتەی کە مافی گشتی پێشێل کرا بە کۆمەڵ دوای دڵنیابوون لە ڕوودانی کارەکە بەرەو ڕووی دەبنەوە، بەرەو ڕووی دەبنەوە، بێ هەڵوێست نابن، لە ماڵەوە دانانیشن، بێدەنگ نابن، چرپە چرپ ناکەن، بەڵکو لە ڕێی نوێنەرەکانیانەوە، وەکو دووبارەی دەکەمەوە، شارەوانیەکان و ئەنجومەنی پارێزگا و نوێنەرانی گەل و میللەت کە لە پەرلەماندان، ئەبێ هەمووان بێنە سەرخەت و بێنە دەنگ و ڕێگریەکە بکەن، واتە هەم مافەکە بگێڕنەوە، هەم ڕێگری لە تاوانەکە بکەن، هەم بەڵێنێک بە تاوانکار پڕ بکەنەوە کە جارێکی تر هەڵەی وا نەکاتەوە و ئەوەی کە داگیریشی کردووە بیگێڕێتەوە، نەک بڵێن وەڵا ئەوەی کە خواردووتە عافێتت بێ هیچ کە مەخۆ، نا ئەوە عافێتت نەبێ، چونکە ئەوە مافی نە پەرلەمانتارێکە نە ئەنجومەنی پارێزگا و شارەوانیە بڵێ وەڵا ئەم زەویە گشتیەت داگیر کردووە، ئەم حەدیقەیە لەم گەڕەکەدا بوو، جەنابت داگیرت کرد، کردت بە باخچەی ماڵی خۆت، کردت بە خانووی خۆت، ئەوە بەڵێنێک بدە جارێشکە هەڵەی وا دووبارە ناکەیەوە، ئەوە بۆ خۆت، نا نابێ وابێ، بڵێ ئەوەی کردووتە دەبێ بیگێڕیتەوە و جارێشکە هەڵەی وا دووبارە نەکەیەوە و بەڵێن بدەی، ینتصرون، ینتصرون یەعنی بەرگری لە مافی خۆیان دەکەن. ئەمە سیفاتی بەهەشتیەکانە، کەچی خەڵکی ناحاڵی لە دین وا دەزانێ ناڕەزایی و ڕەخنە لە تاوانی گشتی ئیشی کەسانی چەپ و بێ دینەکانە، ئەڵێن ئەوە فڵان کەس وەڵا کەسێکی بێ دینە کەچی دایمە بەردەوام چاوی لەسەر گەندەڵیەکانی حکومەتە، لەسەر مافە گشتیەکان دێتە جواب، ئەبوایە من و تۆی ئەهلی مزگەوت، ئەهلی دەم بەڕۆژوو، دەم زیکر، قورئان خوێن، چونکە قورئانەکە وات پێ دەڵێ، ئێمە ئەوەمان بکردایە. ئەمە ئیشی خواناس و ئەهلی مزگەوت و بەهەشتیەکانە، چونکە دەستی خراپەکار بەڕێزان کە نەگیرا خەتەرەکە لێرەدایە هەمووان بەیەکەوە تێدا دەچن. پێغەمبەر صلی اللە علیە وسلم نمونەی بە کەشتیەک هێنایەوە فەرمووی ئەگەر کەشتیەک دانیشتوانی شوێنێکی هەمووی لەسەر بن، کەشتی زۆر گەورە هەیە، هەیە 2-3 هەزار کەس هەڵدەگرێ، هەیە بە سەدان تەن نەوت و بار باری پێوەیە. ئەو کەشتیە گەورە هەرچی کەلوپەلی خەڵک بوو، هەرچی دارایی و داهاتیان بوو و خۆیان و ژن و منداڵیان سەرکەوتبوون، بەڵام لە دوو قاتا بوون. کەشتیەکانمان بینیوە قاتی خوارەوە و قاتی سەرەوە. ئەوانەی قاتی خوارەوە دەبوایە هەموو جا بڕۆن بۆ قاتی سەرەوە، دۆڵچەکانیان بخەنە قوڵایی بەحرەکە و هەڵیکێشنەوە ئنجا ئاوی سارد و فێنک بێنن. بەڵام وتیان بۆچی ئێمە ئەوە بکەین؟ هەموو جا بڕۆیە سەرەوە و دیسانەوە وەرەوە خوارەوە و با کونێک بکەینە کەشتیەکە، کونێک لە بنی کەشتیەکە دەکەین یان لە قەدی کەشتیەکە دەکەین، ئاوێکی پاکمان بۆ دێتە ژوورێ و کە ویستمان دەیگرینەوە. ئەگەر ئەوانەی کە لە قاتی سەرەوەن، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمێت کە ئاگایان لەم حاڵەتە مەترسیدارە هەیە، کونێک دەکەینە کەشتیەکەوە لەبەر بەرژەوەندی خۆمان. ئەگەر بێدەنگ بوون وتیان کورە مافی خۆیانە جا ئەویش هاوڵاتی ئەم شوێنەیە و دانیشتووی ئەم کەشتیەیە و وەڵڵا ڕاستیش دەکا ئەویش حەقی خۆیەتی با کونێکی تێکا من حەقم چیە بەسەرەوە خۆ ماڵی من نیە ئەوە ئەگەر دەستیان نەگرن هەمووان بێدەنگ بن بە دڵنیایەوە هەر ئەوەتا کونەکەت تێکرد لەژێر ئەم کونە ئەگەر کونێکی زۆر بچووکیش بێ لەژێر فشاری بەهێزی ئەو ئاوە زۆری دەریاکەدا جارێشکە ناگیرێتەوە هەر ئەوەتا کونت کرد کونت کرد جار بۆ جار زیاد دەکات تەختەکان لادەبا کە ئەوەی یەکەم غەرق بوون ئەوانی سەرێ سەلامەت نابن کەشتیەکە هەمووی غەرق دەبێ هەم سەروەت و سامانیان هەم ژن و منداڵیان هەم خۆیان هەمووی بەیەکەوە تێدا چوون. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ئەگەر تاوان بە ئاشکرا لە کۆمەڵگادا کرا و پێشێلکردنی مافی گشتی بوو ئەگەر دەستی ئەم تاوانکارە نەگیرێ بڵێ کەیفی خۆیەتی خۆی ئازادە هەمووان بەیەکەوە غەرق دەبن. کاتێک کە کۆمەڵە خەڵک لە ناو سارەیەکان، بۆ نموونە لە مونشەئەیەکی درێژا 40 50 30 کەسی تێدایە، 40 کەسی تێدایە، لە کۆستەرێکی قەدیمدا 20 نەفەری تێدایە. ئەگەر شۆفێرەکە خەوی هات، تۆ نابێ ئەوانی کە لە دوای شۆفێرەکەوەن دەست کەن بە قورئان خوێندن و زیکر کردن. چونکە ئەو زیکر و قورئان خوێندنە لە مردنێکی حەتمی ڕزگارت ناکا. ئەو کاتە دەبێ موسحەفەکەت پێوە دەی، تەزبیحەکەت دانێی، لە جیاتی دەمت زیکر بکا و قورئان بخوێنێ، هاوار کەی بەسەر شۆفێرەکەدا بڵێی کاکە وریا بە، یان ئەگە هەستت کرد ئەم شۆفێری کە ئەوا گیانی ئەو هەموو خەڵکەی بەدەستەوەیە مەستە، بۆنی عەرەقی لێ دێ، ڕەتەڵ دەبا، سەیارەکە بەملاولادا دەبا، نابێ تۆ قورئان بخوێنی، نابێ تۆ حەدیسی بوخاری بخوێنیەوە لەناو پاسەکەدا خۆت بەوە مەشغوڵ کەی، نابێ کۆڕی جەماعی زیکرت هەبێ ئەبێ هەمووان بەیەک کەڕەت هاوار کەن نەکەی کاکی شۆفێر بوەستە بوەستە وەرە خوارەوە یان خۆت چا دەکەی و بە ئاگا دێیتەوە یان کەسیش کە دەچێتە شوێنەکەت ئێمەش ژیانمان بە هۆی تۆوە لە خەتەرایە ئەگەر ئەم ئوتومبیلە لە خەت لایدا و وەرگەڕا یان تووشی ڕووداوێکی سەختی هاتوچۆ بوو هەر شۆفێرەکە بە تەنیا تێدا ناچێ هەمووان بەیەکەوە تێدا دەچن بۆیە تاوانی گشتی نابێ لێی بێدەنگ بین. ئێمە لە شەریعەتی ئیسلامیدا هەر لە فەقێیایەتیدا بەڕێزان ئەم بابەتە سادە و ساکارانە دەخوێندرێ کە مانایەکی گەورەی هەیە. دەفەرمێ ئەگەر ئیمامی نوێژەکەت هەڵەی کرد، کە مادام خەڵک متمانەیان بە ئیمامی ئەو نوێژە هەیە لە پێشەوە هەڵەی کرد، نابێت تۆ بڵێی مادام ئیمامە ئەخۆ ئەو لە من عالمترە، ئەو قورئان خوێنترە، ئەو خوێندەوارترە، ئەو کۆلێژی تەواو کردووە و ئیجازەی دوانزە عیلمی مەلایەتی هەیە، وەڵا مامۆستا کەیفی خۆیەتی، نابێ کەیفی خۆی بێ. کە زانیت لە شوێنێکا هەڵەی کرد ئەبێت دەنگ هەڵبڕی بە زیک مادام ناو نوێژ زکری خوایە تۆ زکری خوا بکە نابێ قسەی نەشیاو بکەی بڵێ سبحان اللە سبحان اللە سبحان اللە هەتا بە ئاگای دێنیتەوە ئەبێ ئەوانەی ژنن لە دواوە دوورترن. دەنگیان ناڕوا بەدەستیان بە وەکو چەپڵە لێدانێک ئەوانیش بەشداری بکەن، ژنان و پیاوان بە هەموویان هەتا ئیمام ڕادەگرن لە هەڵەکەی و هەتا پێی ڕاست دەکەنەوە. ئەگە ئیمام تووشی بوورانەوەیەک بوو، تووشی بریندارییەک بوو، نابێ بڵێن وەڵا کەیفی خۆیەتی، لادەچێ دەبێ خێرایەکیش کە بچێتە شوێنەکەی، نابێ خەڵک بێ سەر بن، بێ حوکمڕان بن، بێ پێشەوا بن، بێ مامۆستا بن. کاربەدەستی وڵات دەبێ وەکو ئەبوبەکر بێ، ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، ئیمامی ئەبوبەکر کە بوو بە خەلیفە فەرمووی قد ولیت علیکم ولست بخیرکم، من کە بوومە فەرمانڕەوای ئێوە ئەی خەڵکینە مانای ئەوە نییە لە ئێوە باشترم، مانای ئەوە نییە لە ئێوە باشترم، ان احسنت فاعینونی، سەیری کردارەکانم کەن، سوکانی ئەم ئوتومبیلی کەشتی وڵاتە بەدەستی منەوەیە، ئەگەر کەشتیەوانێکی باش بووم، ئەگەر شۆفێرێکی باشی وڵات بووم، ئەگە بەرەو خێرم دەبردن، ئەگە خێرتان لێ بینیم، ان احسنت، زانیتان چاک دەکەم، بەپێی یاسا و دەستوور دەڕۆم، خێرتان لە دەستم بینی، وڵات ئاوەدانی بەهۆی منەوە تێدا بوو، فاعینونی، دە ئێوەش بێ هەڵوێست مەبن یارمەتیم بدەن، چونکە هەر چەند کاربەدەست پیاوی چاک بێ، دادپەروەر بێ، بەڕێز بێ، یاساناس بێ، پابەندی دەستوور و یاسا بێ، ئەگە میللەت نەگبەت بێ هیچی پێ ناکرێ، فاعینونی، دە ئێوەش باش بن، ئەگە من دادپەروەر بووم، ئێوەش لە ناو یەکترا دادپەروەر بن، ستەم لە یەک مەکەن. ئەگە من دەستپاک بووم، ئێوەی میللەتیش دزی مەکەن. ئەگە من ماڵی گشتیم بەکار نەدەهێنا بۆ بەرژەوەندی خۆم، ئێوەی هاووڵاتیش هەوڵ بدەن ماڵی ئەم خاک و خەڵکە بە ی خۆتان بزانن. ئەگەر فاعینونی هەموومان بەیەکەوە دەتوانین وڵاتەکەمان ئارام بێ و هەموومان بە ئاسوودەی و سەلامەتی بژین. بەڵام فەرمووی، وان اسات، ئەگە خراپەم کرد، منیش مرۆڤم، منیش گۆشت و خوێنم، منیش نەفسم، ئەگەر بینیتان خراپەم کرد، لە دەستوور لامدا، لە یاسا لامدا، ماڵی گشتیم بەکارهێنا بۆ بەرژەوەندی تایبەتی خۆم، دادگەریم نەچەسپاند، جیاوازی خەڵکم دەکرد، کەس و نزیکانی خۆم دێنایە پێش و خەڵکی موستەحەقم دوور دەخستەوە، اسات، خراپەم کرد، لە شەرع لامدا، مافی گشتیم پێشێل کرد، بەڵێ قوربانم بۆ مەکەن، فقومونی، تکاتان لێ دەکەم ڕاستم کەنەوە، بە ئاگام بێننەوە، ئامۆژگاریم بکەن، ئامۆژگاری سوودی نەبوو دەستم بگرن، بمهێننەوە سەر ڕێگا ڕاستەکە. ئەمە پەیامی ئیسلامە، سەیری ئەم ئیسلامە بەڕێزان کە باسی ئەم ڕۆژووی ڕەمەزانەی گرتووە کە کردووە کە ئێستا ئێمە بەڕۆژووین، کە شەونوێژ و تەراویح و قورئان خوێندنمان هەیە، لەگەڵ ئەوەدا باسی ئەمانەشی بۆ کردووین و بە گرنگترەوە باسی ئەوانەی بۆ کردووین، چونکە ئەو کاتەی کەوا سستمی گشتی وڵات تێکچوو، تۆ ناتوانی لە مزگەوتێکی ئامادا بە ئەمن و ئەمانەوە عیبادەتی خوا بکەی، ناتوانم من وتار پێشکەش کەم و جەنابت ئاوا بە ئەمن و ئەمان و بە دڵ ئارامیەوە دانیشی و سوودمەند بی و شەریعەتی خوای گەورە بە بیر یەکتر بێنینەوە، ئەم ئایەتە قورئانیانە یادی یەکتر بخەینەوە لە زنجیرە باسی یاددا، هەمووی ڕەبتە و پەیوەستە بەیەکەوە. بەڵام دیکتاتۆر دروست دەبێ. ئێمە سەرەتای وتارەکەی ئەم جارەمان باسی ئەوەمان کرد مرۆڤ کەسێکی سادە بێ، کەسێکی بێ دەسەڵات بێ، کەسێک بێ لە لوتکەی دەسەڵاتی وڵاتا بێ. مرۆڤ هەژارێک بێ، مرۆڤێکی سەرمایەداری ملیالێری دۆلار بێ. مرۆڤێک بێ هیچ کات قوتابخانە و زانکۆی نەبینی بێ، مرۆڤێک بێ شەهادە و بڕوانامەی باڵای هەبێ. کەسێک بێ لە عیبادەتا سست بێ، کەسێکیش بێ لە لوتکەی عیبادەت جوانیدا بێ، هێشتا دەکرێ مرۆڤ ڕۆژێک تووشی تاوان ببێ. هێشتا دەکرێ مرۆڤ ڕۆژێک تووشی تاوان ببێ و هەرچەند دووبارەی دەکەمەوە یادی خۆم و ئێوەی دەخەمەوە چەندە خۆ لادەر بی دەکرێ ڕۆژێک ستەمت بەرامبەر بکرێ، هێرشت بکرێتە سەر، مافت بخورێ، ماڵت بخورێ، کەسایەتیت بریندار بکرێ لەلایەن کەسانی خراپ و تاوانکارەوە. بۆیە زۆر زەرورە وڵات حوکمڕانی تێدابێ. ئەم کار ڕاگرتنانە پێویستی بە کاری دەستەجەمعیە. پێویستی نابێ ناکرێ ئاژاوە لە وڵاتا پەیدا بێ و هەر کەسە چۆنی حەز لێ بوو بۆ خۆی هەستێ ڕێگری لە خراپە بکا. ئەبێ پێشەوا هەبێ، لیژنات هەبێ و دەوڵەت لە سەروو هەمووانەوە مافەکان بگێڕێتەوە بۆ مافخوراوان. بەڵام کاتێک کە حوکمڕانی وڵات دیکتاتۆر بوو، خۆسەپێن بوو، ماف پێشێلکەر بوو، دز و گەندەڵ بوو، ئەمە لە هەمووان خراپترە. بەڵام ئەو لە کوێوە دەست پێ دەکا؟ ئەم ئەڵقەیەشمان لێرە کۆتایی پێ هات، بە ویستی خوای پەروەردگار لەگەڵماندا بن، هەر لە خزمەت سوڕەتی الشورادا، لە خزمەت ئایەتە پیرۆزەکان و پڕ بەرەکەتەکانی قورئاندا لە مانگی قورئاندا لە مانگی ڕەمەزاندا. ان شاء اللە باسی جۆرەکانی تاوان هەم جۆری یەکەم تەواو دەکەین ان شاء اللە هەم دەچینە سەر جۆری دووەم. خوای گەورە باشتر لە قورئانەکەی خۆی لە پەیامەکەی خۆی لە ئیسلام شارەزامان کا بەم ئیسلامە بەختەوەری دونیا و قیامەتمان کا وڵات و خاک و میللەتمان یاڕەبی خوای پەروەردگار سەرفراز کەی لە بەڵا و شەڕ و ناخۆشی و خراپەی خراپەکاران و شەڕانگێزان و تاوانکاران یاڕەبی یا اللە بەدوورمان کەی آمین آمین والحمد للە رب العالمین.